ئای ئەو قەلناسەم بۆ بێنن تاخم و دوربینەکەی، ئەو وەسپە شوێتەی بێن سابڵاغی بێ زینەکەی، ئەو کچەی دەبایم و دەڕۆم قیڕسی لە خینەکەی، تاقە و پێکەنینەکەی ئاگیزە زێڕینەکەی، کەتیمە کەمینەکەی خوشکی چاوە شینەکەی، جوانە لار و لەنجەکەی چەند جوانیات و چۆی دەکەی، ئەگەر دێت و ڕادەبری جەرگی پیاوی دەردەکەی، بۆ ئاکار بلباسی دوایە گلەییم لێ نەکەی، مەتین با داوایی چۆنم تەمەشا دەکەی، ئاگای لە موئمینی بێ سەدجار ئەو سەیدەی مەکەی، بۆ موئمینی بارزانی خوایە لە بابی نەکەی. ئای وەک ڕۆمیان بە دۆڵابی چەوری دەڵێ کەبابی مەستی دەڵێ شەرابی مەخمەری قەت کۆل نابی حەدوای دەردەکەم ڕابی 100 ساڵی لەگەڵی دابی 100 ساڵ خۆچایە بپشتێن بێ بلبل بەهار نابی. دۆستی چاک خراپ نییە و پیاو گەر بۆی ئەڵوەدابی، خۆم دۆستی خراپ نییە و پیاو دەبژی بە عەزابی. دەتینیتە خوارەوە گەر لەسەر تەختی شابی، دەست هەڵناگرم لە ماڵت تیرۆرم کەن ئیرهابی. مەتین با داوایی بێ دەرد و بێ بەڵابی، بۆ محەممەدی حوسێنی زۆری خۆش دەوێ بابی. هەر پایەدار بێ مڕاد وەکوو بابی ئاغابی، تا سەمیر لێرەبی قەت کەم و کەسریم نابی. بارزانی با داوایی حەق بێ دەرد و بەڵابی. ئای هەزار ماشەڵا جوانە و ئەو بەو بەژن و باڵایەی، لە دینی وەرگێڕاوم یار بەو سەر و سیمایەی. دەست هەڵناگرم لە باڵای سوێن بە زاتی ئەو خوایەی، خوا بکا دوو ماچم داتێ لەو سەر کۆڵمە تەڵایەی. دەڵێ مەیە عەری چاومەست بۆچی لە ژوانم نایەی، ناوێری بێ تای دەرێ لە ترسی بابە و دایەی. دەیانەوێ بە زۆری مارەی کەن لەو کابرایەی، گەر نا بە دڵم مارەی کا سەد نەعلەت لەو مەلایەی. ماڵی حوسێن عێراقیا دانیشتوم لەو پەنایەی، پایەدار بێ کاک سەمیر لێی دەر بە زەڕ بوونایەی. بارزان با داوایی وا دەیڵێم لەو هەوایەی، گەر ئاری لێم قبوڵ کا بە خۆم دەبمە ئیمایەی. شادی ئەحمەد نامۆیە سەد سڵاو لەو ئاغایەی، بۆ توانا تووتەیە بۆ مە سێبەر و سایەی. پایەدار بێ کاک شکار وا دەیڵێم لەو هەوایەی، شکار بە لاشاوە وا دەیڵێم لەو هەوایەی. ئایە دوای دەرێ دەکەمامە لێوت شەکەری خامەوە، لە ڕێ سەرای تۆش بووم بۆ زەیدانە تێم ڕامەوە. لە بۆم کردە ئینگلیزی شیزی کەڵاندامە، ئەو شەوە تا بەیانی لە تا جوانیت گریامە. ئەوەندەی تر لێداوم ئازای بەردەنم زامە، جاشمەندت بە قوربان بێ تا مەزڵەی حوسێن مامە. زۆر دەترسێم لە بابت زاڵمە دەڵێ سەدامە، پایەدار بێ کاگاری ئەو شۆی لە خزمەتدامە. سیانەکان بۆم شادن سەروەری منە ئوسامە، شکار بەلاشاوە جێی ڕێز و ئیحترامە. بەندی توانە تووتەیە فەرقی پێ ناکەم برامە، لە ماڵی کاک حوسێنیم وا دەیڵێم بە بەرنامە. ئای یاوەر وەرە. ئاگرم گرت لە تاوی چاو بەڵەکان، جوانی وەک یارم نییە و گەڕاوم چەند گەڕەکان. دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست بۆ کەلەکان، من چاوێکم لێی داگرت ئەویش برۆی هەڵتەکان. کراس و کەوێی لێ جوان بوو کەوتبوونە سەر بەلەکان. خوایە ئەو کچە بۆ من بی خاتری شێخی باڵەکان. دەست هەڵناگرم لە باڵات ڕمیم کەن بە فیشەکان. دەیانەوێ لێکمان کەن بە سەد فێڵ و تەڵەکان. لە زۆر جێ باسمان دەکەن بە بوختان و کەڵەکان. هەڵی دەگرم و دەڕۆم دەچمە زدی دەیلەکان. سلەیمانیت لەسەر گێڕم تا دۆکان و خەلەکان. هەولێرت بە قوربان بی تا مەنتیقەی مەلەکان. بۆ حوسێن و سەمیریا بژین کوڕە مەردەکان. بەعزان با داوایی وا لێک دەدەم بەندەکان. کاگاری لێرەیە شێری 12 گەڕەکان. کاگاری لێرەیە کوڕی 12 گەڕەکان. ئای سەر تۆپی گشت جوانانم دەوای دەردم نەزیرە، خۆشم دەوێی بە دڵ و گیان هەموو دەم تۆم لەبیرە. لە تاویش خو جوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە، بۆ خوازبێنیت دەنێرم چی سەید و شێخ و میرە. با بدە تۆم ناداتێ زاڵم و بێ زەمیرە، شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ ساویرە. نەعبەینی سنگ و مەمکت هێ سپیا دەڵێ شیرە، چەندەت لە گەردنی جوانە زێڕ و خەنا و کەولیرە. لەبەر سەر کۆڵەمەی دەمرم دەڵێی خاشە پەنیرە، شکار بە لاشاوە بەرزن بە قەوم و تیرە. من شکارم خۆش دەوێ دەڵێی کوڕە و وەزیرە، شکار بە لاشاوە ناڵێم بەندی ئاخیرە. ئەو ئەڤەلۆ نەشاد بێ ئاغا مامە سەمیرە، بارزان با داوایی ئەو بەندەم بە تەگبیرە. لەبەر ئەو قیافەی دەمرم هەر دەڵێی کاک نێچیرە. بۆ حوسێن عێراقی جێگای ڕێز و تەقدیرە، جێگای ڕێز و تە. ئۆف لام لان و لام لانت بم، لام لان و لام لانت بم، کێ خوای دوو مەمانت بم. جا گەر میوان ڕادەگری ئەوشەو بە میوانت بم. کاک حوسێن دڵم خۆشە و هەتا شان بە شانت بم. مەتین بە عەداوایی هەر خۆم بە قوربانت بم. ئای هەزار ماشەڵا جوانی جوان و نەرم و عەلیمی، لەبەر سەر کۆڵمت دەمرم دەدرەوشێتن وەک سیمی. دڵدارم خۆشەویستم بۆ دەردی من عەشیمی، جوانی وەک تۆم نەدیتیە لەناو هەزار فلیمی. هاوار دەکەم خودایە تۆ ڕەحمان و ڕەحیمی، حاشا دڵداری ناکەم لە پاش چاوی فەهیمی. بابم دەنێرمە داوای لەگەڵ مەلا کەریمی، بێ تۆ ئەو کچە بۆم نەبی دەچمە ژێر خاک و لیمی. سەمیری ئەڤەلۆن ئەو بەندانەی تەقدیمی، شادیا کەرب لباسی پشتیوانی دایمی. لە خۆشی ئەحمەد نامۆی دەیڵێم وەک سەید برایمی. بەندی و سامەسیانیا تۆ برام نەبی سیمی، بۆ توانە توتەیا ئەو بەندانەی تەقدیمی. پایەدار بێ کاگاری دەزانم چەند مهیمی، ئاغای من بارزانە لا نادەم لە تایمی. هەموو شتێک تازەی باشە وار لە دۆستان قەدیمی. ئای ڕوخساری دەدرەوشێتن دەڵێی لای تو فانۆسە، جوانی وەک ئەو حۆریەیە لای باشتی فیردۆسە. عیشقی تۆ چۆتە خوێنم بیلا دەڵێی ڤایرۆسە، نەعلەت لە کابرای مێردی عەینەن دەڵێی مالۆسە. دڵدارم خۆشەویستم. هەڵدە لە کابرای کۆسە بە خۆت سەر شۆخ و شەنگی کابرات پیس و پەرۆسە پێرێ لۆت هاتمە شوانێ کەتمە ناو داو و بۆسە لە دەلاقەیاوە بووم کردیان بە هەراوۆسە بێ بەڵا بێ هێمن لێی دا و ساز و بۆس لێی دا و ساز هۆف لام لان و لام لانت بم لام لان و لام لانت بم شێخ وائل و مەمانت بم جا گەر میوان ڕادەگری ئەوشۆ بە میوانت بم. ئەوشۆ بە میوانت بم. ئایەر کەس وەک من بیبینێ لە جێگای خۆی دەتاسێ، کەزیەی کردۆتە تەناف تا منی پێ هەڵواسێ. ئایەر کەس وەک من بیبینێ لە جێگای خۆی دەتاسێ، کەزیەی کردۆتە تەناف تا منی پێ هەڵواسێ. ئای وەختە شێت و شەیدا بم ئەمنیش وەک شۆڕە لاسێ بۆ خواز بێنیم هەناردن ئامینێ وای شێو خاسێ بابی ئەو کچەی نەدامێ بێ دینە خوای ناناسێ ماڵێ داشی خرابێ وەشی کاولێ نەڵاسێ هەڵی دەگرم و دەڕۆم دەیبەمە لای بەیتاسێ ئەی فەزوو تەشەمامەی بڕزی لە بن کراسێ لە خۆشی ئەو حوسێنەی دەیڵێم کەلیمەی عاسێ بەندی ئەوهای بۆ دەرێم دەبی لەگەر بتاسێ سوندم خواریە بۆی دەڵێم وەچی فەقێی نەڵاسێ وەچی فەقێی نەڵ ئای بێ مەشێ کچێ بێ مەشێ تازە لە دووت بێ مەشێ ماڵێ خۆم لە دووت بار کرد بێمە سەری گەڕەکێ ئای لە من و ئای لە کێ ئای لە لەنجەی مەلەکێ مەلەک وەک مانگی چاردا کلی لە چاوان دەچێ عالەمی شەیدا کردوون ڕاوەستاوە لە دەرچێ لەبەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی مێخەکێ خودا بۆ خۆی دەزانێ لەنجەی دەکا وەک شەکێ هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ دەچمە دەوڵەتی تورکێ. ئای دڵدارم خۆشەویستم چاوەڕێت بم هەتاکەی دەست هەڵناگرم لە باڵات تا دەچمە ژێر ئاو خاکەی. ئای دەست هەڵناگرم لە باڵات تا دەچمە ژێر ئاو خاکەی چی نەبێ تەنیا جارێ حاڵی من تەمەشاکەی ناکرێ من بۆت بسووتێم ئەتۆش خۆت بێ ئاگاکەی هەتا کەی ڕوعمێ ناکەی ئەتۆ بەو دڵە غەم ناکەی بە کێ چووی هێندە هاری ئەی فەکی ژیاو داکەی چۆن دەبێ من شەیدات بم ئەتۆش لە دەستم ڕاکەی دەترسێم بەجێم بێڵی دۆستێکی دی پەیداکەی ئیدی دەستبەردارم بی بڕۆی لە من عاشاکەی بەخوای نائەسێیەوە لە ئاهی ئەو دڵە پاکەی دەزانم وەفاداری قەت ئەوەم لەگەڵ ناکەی من بە دڵ خۆشم دەوێ نابێ تۆش خۆت ڕیسواکەی بۆ حوسێن عێراقی سڵاو لەو کوڕە چاکەی کاک سەمیری ئەڤەلۆن حیساب بۆ دوژمن ناکەی بەعزان باداوای دەبێ گەر نمازاکەی دەبێ گەر نمازاکەی. ئای جوانی ئەو هەم نەدیتیەو گەڕاوم لەو عێراقەی بە زمانی سلێمانی هەر خۆم دەکەم بە ساقەی هەتا ئەو ڕۆژەی دەمرم موعجیبم بەو ئەخلاقەی خوا نەکا بۆ من نەبی شێت دەبم لەو مەراقەی دەست هەڵناگرم لە باڵت با بدرێم لە فەلاقەی ئەوشۆ لۆی دەچمە ژوانێ خۆم داوێمە دەلاقەی پێی دەڵێم تو ئیمانت تێک مەدە ئەو عیلاقەی لە ماڵی کاک حوسێنیم یەکەم من لەو عێراقەی ئاری عازی یاسینی موعجیبم بەو ئەخلاقەی. بۆ ئەحمەد نامۆیە نووسیتم لەو ئەوراقەی نووسیتم لەو ئەورا ئەی بێمە چێ کچێ بێمە چێ تازە لە دووت بێمە چێ ماڵێ خۆم لە دووت بار کرد بێمە سەری گەڕەکێ لەڕچێت و لەڕچێ داکرد ئەوساڵ دەگرم یارەکێ لەبەر سەر کوڵمەی دەمرم لێی لێ بۆنی مێخەکێ خودا بۆ خۆی دەزانێ لەنجەی دەکا وەک شەکێ هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ دەچمە دەوڵەتی تورکێ. ئای ئامینێ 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 ئامەجیان بەچی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەر نیزوانە دڕ و یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵات بە هێندە سوێند و قورئان دەڵێم ئاوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومە تێر دابنیشین شان بە شان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنگان بێزار بوومە تاکو کەی غەم و مەینەت و گریان چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێیتە لام بەسەردا تێرت لە ئامێز بگرم ماچ بکەم سەری کوڵمان پایەدار بێ ئوسامە وەم شاد بێ ئوسامە سیان شکار بە لاشاوە با نەڵێیام نینە دوان بەندی توانا توتەیە هەر پایەدار بێ سامان شاری ئەحمەد نامۆیە تازە کەتمە سەربەندان ئاری عازی یاسینی و هەر پایەدار بێ بارزان بۆ سەمیرە ڤەلۆنیا خۆمی دەکەم بە قوربان لە ماڵی کاک حوسێنم هەوای دەدەم سەدمەندان ئاماز یاخی بۆت دەڵێم بازی ئازادی و ئیسکانم. ئای ئامینێ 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 ئامەژیان شێت و لێوانەی کردم جوانە چاوی سیمەنێ زولفی دەڵێ ئاوریشمە هەندی لە خەنەی دەنێ دووجار نانمە داخوازی باب و برای نام دەنێ دەمرم سەر دەنێمەوە دۆستان کەینێ دەمگەنێ دڵدارم خۆشەویستم تاکەی دەنووی بە تەنێ با تاوێ خۆش ڕابوێرین بێزار بووین لە شیوەنێ ئەگەر قەولم پێ دەدەی ئەوشۆ دێمە کەلەنێ تێرت لە ئامێز دەگرم لە ناو دار و دەوەنێ هەتا مەلای سریانێ دەمژم خاڵی گەردەنێ ئەوشۆ لەڕشی بەدکاران لێوت بە لێوم وەنێ باغەمی چەند ساڵەمان هەمووی لە دڵی هەر قەنێ بۆ مڕاد و محەممەدیا بۆنگۆ بە تاقی تەنێ هەر پایەدار بێ مومین بەندە بەندان دادەنێ لە ماڵی کاک حوسێنیم لێی دەبە گەعیەی وەنێ.